صد مليون دولار پاداش بۆ تۆ، بەڵام بە یەک مەرج. زۆرێک لێوە بەدوای ڕزگاربوون لە بەرزبوونەوەی پلەی گەرمی و نەبوونی باران و وشکەساڵی دادەگەڕێن. ڕاستە، بەڵام پیاوێکی دەوڵەمەند هەیە صد مليون دۆلارت پێشکەش دەکات لە بەرامبەر ڕاستکردنەوەی ئەم کەم و کوڕیانە. جیهان تا دێت شایەتی کاریگەریە نەرێنەکانی کێشوهەوا دەبێت. بەرزبوونەوەی پلەی گەرمە و ئاگرکەوتنەوە و توانەوەی بەسەڵەکەکان سیەکانی هەسارەی زەوی تا دێت بچووکتر دەبێتەوە. فاکتەری سەرەکی ئەم کارەساتانە گازە ژەهراویەکانن، لەوانەش دوان ئۆکسیدی کاربۆن. بەڵام دەوڵەمەندترین پیاوی جیهان بە سامانی 180 ملیار دۆلار 100 ملیۆن دۆلاری تەرخان کردووە بۆ ئەوانەی باشترین تەکنەلۆجیا دەدۆزنەوە بۆ جیاکردنەوەی کاربۆن و دەردانی بۆ ناو بەرگەهەوە بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیای تێسلا و هەندێکی تر کە ئیلۆن مەسکە دەیەوێت پێشکەوتن لە شێوازەکانی خۆپەرستن لە پیسبوونی ژینگە خێراتر بکات. گازی دوان ئۆکسیدی کاربۆن لە هەوادا دەربێت لە وێستگەکانی کارەبا و کارگەکانی. ئیلۆن مەسک تاکە کەس نییە کە لە بەرامبەر زانستدا ئەوەندە بەخشندەیە. کۆمپانیای مایکرۆسۆفت پێشتر ملیارێك دۆلاری تەرخان کردبوو بۆ تەکنەلۆژیای کەمکردنەوە و جیاکردنەوە و لابردنی کاربۆن. ئەی ئێوە هیچ بیرۆکێکتان هەیە بۆ ڕزگارکردنی هەسارەکەمان لە خنکان؟